فلسفه ئیشەکە ئێمە لە ڕاسیا دوو خاڵی سەرەکیە کە ئێمە زۆر زۆر تەشی دیلەکەین. یەک ئاشناکردنی ئەو کۆمپانیا و دەوڵەمەانەیە بە ئینتاج و بەرهەمی ناوچەکەی ئێمە و ئاشناکردنی جوتیاری ئێمەیە بە ئەو شتانە کە کۆمپانیەکان هەیەیان، ینی بڵێن سەمادە پینی ئۆرگانی یا پینی کیمیاییە بەو شتانەی شتانە ینی بۆی لە دەستی دووە دەستیان نەکەی، ینی ئاشناکردنی ئەم دوو وەجهەیە بە یەک ئەوە فەلسەفەی ئیشەکە سەرەکیەکەمان وەخستنە ڕووی ئەو بەرهەم ناوخۆیانە بەو کەسانی کە نەیان دیوە یا نیانتوانێت تا ئیسا ئیشی لێ بکەن بووی بتوان ئیشەڵا ئیشێکی لێ بکەن بازارێکی بۆ بدۆزنەوە فلاحی ئێمە لەم قێران دەربێنن. بسوسێ بەرهەم بەشداری کردووە شەست جوتیار و کۆمپانیەتی بەشداری کردووە سەد لە سەد خۆماڵی بەرهەمی ناوچەکەن و نەمان تا حەد الئیمکان ئەگەر ڕازگۆ بن لەگەڵمانە هەوڵمانداوە ئەو شتانە کەشتی خۆمانن تاب ینی نەمان هێشتۆ شتی دەرەوە بێتە ناو ناوچە. پێشنگاکە ئەتوانین بڵێن بەشێک نەبوو لە ڤیسیڤاڵەکە، ئەمە یەکەم پێشنگایە ڤیسیڤاڵی هەنار جیاواز، ئەمە پێشنگای هەنارە لە پێشنگای بەرهەمەکە ناوخۆیەکانە. وەڵا ئینسان پێش ئەوەی بڕیار بدات ئێمە سەری نەتیجەی ئیمساڵەکەین بزان ئیمساڵ نەتیجەمان چۆن ئەگەر نەتیجەکەمان باش بوو ئەوە ساڵێتتر لەسەر زەوی ئێوە پلان بۆ ساڵێتتر دانێ. ئێمە وەزیری کشوگاڵمان دعوت کردووە بەڵام وەزیر لە دەرەوەی وڵاتە وەزارەت کۆمەڵی جەماعەت لە وەزارەت و بەشدارە بن لە پێشنگاکەوە ئیدارە محەلەکانی خۆمانمان هەوو داوت کردووە و قایم محافزمان داوت و قایمقام و چواردەوری خۆشمان زۆر کەسمان داوت کردووە لە مدیناحەکان و لەش شوێنەکانی کەش.